خۆی مخابراتە واللە الذی لا اله الا هو. خەڵکی نە بابزانن ئەم کابرا ئەم بەرزانە جاسوسە. جا لەمەو بەدوا ان شاءاللە بەڵگەکانی جاسوس بوونی ئەم کابرا ئەخەمە سەر هێڵ ان شاءاللە لە وتارێکا. هەرچەند ئەم بێ قیمەتە هەر حەیف نیە ئینترنێت مەسروف کەی شتی ئەم پیسە خەیتە سەر شاشە، بەس یانی هەر لەمەو بەدوا ان شاءاللە، چونکە من بەڕاستی لە page و account ەکانی خۆما یانی خەڵکێکی بەڕێز سێرمانەکا، بەڕاستی پێم عەیبەکە شتی ئەم پیسە گڵاوە خەمە سەر شاشە، بەڵام ئەینێرم بۆ تۆ کاک یاخی، ڤیدیۆیەک دروست ئەکەم لەسەر جاسوس بوونی ئەم کابرا بۆت ئەنێرم بڵاوی کەرەوە، لەبەرئەوەی کە ئەو خەڵکە بزانن بێ قیمەتە خۆی جاسوسە، من بە بەڵگە تەبعەن ئەو خۆ هەر بوختانەکە دەسەکا بە باخڵی ئەو قسە ئەکا، من بەڵگەی حاشا هەڵنەگرت بۆ ئەنێرم کە ئەم کابرا جاسوسە. بەڵگەم هەیە کاک یاخی، بەڵگەم هەیە لە سلێمانیا خەڵکی داوە بە گرت، بەڵگەم هەیە لە هەولێرا خەڵکی داوە بە گرت، بەڵگەم هەیە سێ کەسی لە پۆڵەندا داوە بە گرت، بەڵگەم هەیە لە ئەڵمانا کز کابرایەکی داوە بە گرت. یەعنی سەیری کە بەڵگەکان ئەیکەم بە ڤیدیۆیەک حاشا هەڵنەگر شایەتەکان، خۆ ئەوە ڕوا کابرای درۆزن و قسە بەتاڵکەر وەک خۆی یەنێت ئەبێ، یانی کابرایەکی درۆزن یەنێت، بەڵام من بەڵگەی حاشا هەڵنەگر دائەنم خەڵکینە کە ئەم کابرا جاسوسە با بزانن ئەگەر نەتانزانیوە لە ئەمە لە سلێمانی خەڵکی داوە بە گرتن حەر ڕێک کەسی داوە بە دەست فشە ترۆرەو. حەل لە سلێمانی خەڵکی داوە بە دەست فشە ترۆرەوە ئەم کابرا خوێڕیە لە هەولێرا نەفس الشی. ئەو کاکە موسلیمە باشە ئا لەو سلێمانیە ئەوەتا نامەکانم لایە تەلەفونیان بۆ کردوە بە ناوی دژە تیرۆرەوە باسی شەرەف و ناموسی ئەکەن ئەڵێن نەچی داوای لێبوردن لە کاک بەرزان نەکەی ئێمە شەرەف و ناموست وا لێ ئەکەین خوشکت وا لێ ئەکەن دایکت پەنا ئەگرین بە اللە تعالی باشە بۆ ئەم بەرزانە بۆچی ئەبێ بڕۆی داوای لێ. ئەرێ دانێ لە شایەتەکان ئافرەتێکە بنەماڵەی کە مێردەکەی ئام بێ قیمەتە ئام سوک و سەلیمە جاسوسە مێردەکەی داوە بە گرتنا لە لای شەرۆرە و ئافرەتەکە نامەی ناردووە هەموو شتێ لەگەڵ باوکیا شەوێک تا نزیک سەعات و نیوێک دوو سەعات قسەیان بۆ کردووە لەسەر ئەو بابەتە مێردی ئەو ژنە مێردی ئەو ئافرەتەی ئام سوک و سەلیمە بێ قیمەتە مێردەکەی داوە بە دەست فشە ترۆرە و لەسەر چ بابەتێکیش داویە بە دەستەوە لەسەر چ بابەتێک؟ کابرایەک پێشتر لەگەڵ ئەم بزوتنەوە وە ئەم کابرا بووە بە چڵکاوخۆری بزوتنەوە ئەم شەکەرە ئەو کابرا لەگەڵ ئەندامێکی ئەو بزوتنەوە کێشەی بووە ڕۆیشتووە مەلەفێکی درۆییان بۆ دروست کردووە لەلای کابرایەکەوە بەناو ئەبوو نەعمان نام ئەبوو نەعیمە شتێکی وایە خەڵکی کەرکوکە کابرا ڕۆیشتووە سوڕەتێکی ئەو کابرایان ناردووە وتوویە ئەمە یەکێک لە شانوە نووستووەکانی داعشە لە کەرکوکە کاکە. وتویە ئەمە کەسێکە لە شانوە نوستوەکانی داعش لە کەرکوکە، وێنەکەیان هێناوە لە سلێمانیا داویانە بە فشە ترۆر، ئا ئەم بێ قیمەتە مێردی ئەو ئافرەتە، ئەمە ماوەیەکی دوور و درێژە مێردی ئەو ئافرەتە داماوە گاڵتەی پێگرێ شەقی تێ هەڵەدرێ سجنیان کردوە لەسەر ئا ئەم بێ قیمەتە بۆ چونکە ئەو کابرا لەگەڵ بزوتنەوەی نا ئیسلامیە کێشەی هەبووە لەگەڵ دانێک لە ئەندامەکانی بزوتنەوەی نا ئیسلامیە کێشەی هەبووە ئا ئەم بێ قیمەتە. ئا ئەم بوختانەی بۆ ئەو کابرا بەدبەختیشە هەڵبەستوە فشە ترۆر باوەڕی پێ کردوە کابرایان خستۆتە سجن جا ئەمە خۆی جاسوسە برایان ئێمە بەڵگەکان من بە هیوام هەمووی کۆکەمەوە بەس وەڵاهی ئەمەنە بێ قیمەتە لە page و account ی خۆمان بڵاوی ناکەمەوە بۆ تۆ ئەنێرم ان شاء اللە بڵاوی کەرەوە با خەڵکی بزانن ئەمە خۆی جاسوسە برا. من هەر هاتم ئەوە بڵێم کە ئاگەدار بن کە خۆی کابرایەکی جاسوس و فشەکەرە ئاگاتان لەم بێ قیمەتە بێ هیچ مەعلوماتێکی سڕی خۆتان نەدەن بە دەستان هیچ شتێک. ئەوە ئەم بەرزان ڕەمەزانتان پێ ئەناسێنم وەرە ئەونە بێ ئەخلاق بی وەرە بڕۆی بەناوی دژە تیرۆری یەکێتیەوە هەڕەشە بکەی لە گەنجێکی موسڵمان بە شەرەف و ناموسی بڵێی خێزان و خوشک و وا لێکەم ئەگەر نەڕۆی داوای لێبوردن لە کاک بەرزان نەکەی لە live ا. تۆ ئەمە ئەخلاقەکەیەتی ئەمە ڕەوشتەکەیەتی باشە ئیشاڵا ئەوانەتان بۆ دانێم ئەوانەتان هەر هەمووی بۆ دانێم لەسەر بەرزان هەموو شتێک و بەسەر بچێ بەرزان ئەوە و بەسەر ناچێ ئەوە لەو کاتەوە من تەڵەو بۆ دانێم لەو کاتەوە بووی بە تەڵەی خۆتەوە هەنێ قسەیش و درکاندووە ئیشاڵا ئەوە بۆ کەم بە هەڵیەگرم بۆ ئیشاڵا. باشە دەرە شۆمان بەخێر بێیت. ئەگەر کاک چۆمان پیاوە سەوتەکانی دابیتە دوو. دەرێ ئەتوەرە تۆ خاینی تۆ وەرجە بێ درۆکەی. باشە وەڵاهی کاک چۆمان وەڵا لە من ئەرزیش بی ئەگەر سەوتی. من خۆم بە دەستی خۆم دەروێش چۆمانم نارد وتم دەروێش چۆمان ئێستا من لای ئەو دەروێشەی دەڵێم بەینی من و چۆمان تێک چووە چونکە دەروێشی من نافرۆشم خاین نین وەکو تۆ. دەبا پیاوە چۆمان دەنگت بداتێ. ئەو دەروێشەی ترم ها کاکە گەردنتان گەردنی ئازاکە خەڵک دەبا قسەکان کاکە چۆمان پیاوە دەنگت بداتێ. هەمووی سیناریۆ چی؟ دەبا چۆمان پیاوە دەنگت بداتێ. پێکەوەین یەک دراوسێین. وەڵاهی سبحان با اللە. پیاوە چۆمان دەنگت بداتێ و بڵاو بکاتەوە ئەگەر ئەمن لە کوردستان لەگەریم ساغ نەکردەوە پیاو نەبم. ها جاسوس ها بەڵێ بە جاسوس عەشایری لەگەری دەکەم. نا نا بە عەشایری. بە عەشایەری لەگەڵ دەکەم. بەڵێ بە تاکید. بنەماڵەکەت بە قۆنەرەکانی پێم. منەتی خۆت و بنەماڵەکەت بە قۆنەرەکانی پێم هەی جاسوس. واللە بە عەشایەری لەگەڵ یەکەم. واللە لەبەر ئەوەی پیاو نەبی درۆی بکا و سوێندی بخوا. کەس فکر جاسوسە بۆستە بۆستە. بەڵێ بەڵێ بەس نا دەستم هەیە پیاوم. جاسوس دەستی هەیە ها واللە لە کوردستان لەگەڵ یەکەم. لە بەریتانیاش لەگەڵی دەکەم. وەعد بی ئێمە بەریتانیا وەعد بی ئێمە بەریتانیا وەعد بی ئیلا بیلا. کاکە من نامەیشی نهێنیم نا.